خورماتو بەیەک یەک لە ناوچەنە سەقامگیرەکان ئەژمار دەکرێت. سەرباری ئەوەی چەندین هێزی جیاوازی تێدایە، بەڵام حاڵەتەکانی ڕفاندن و تیرۆری هاوڵاتیان بەردەوام ڕووی لە زیادبوونا. ئەوەش دانیشتوانی شارۆچکەکەی نیگەران کردووە و داوا لە ئیدارەی شار و حکوومەتی هەرێم و عراق دەکەن چارەسەری دۆخی ئەو قەزایە بکەن. دووست خورماتو شارێکە کە سنووری کوردستانە، بە پێویستی ئەزانم هێزێکی تایبەت لەم شارەدا بێت، چی لەلایەنی عسکەریەوە، چی لەلایەنی ئیداریەوە، چی لەلایەنی سیاسیەکانەوە، ئەبێ هەوڵی ئەوە بدەن ئاشتەوایی لەناو ئەم شارەدا دروست بکەن، چونکە ئەم شارە ئەگەر تێک بچێ ئەتوانم بڵێم ڕەنگە شاری کەرکووک تێک بچێ، ئەتوانم بڵێم بەرەو کوردستانەوە تێک بچێ. ڕۆژانە خەڵکە تۆخێنن، خەڵکە ترسێنن، ئیتر داواکەین لە بەرپرسان هەلێ بۆ ئەمە دابنێنیت. ئایا جەلیل منداڵێکی تەمەن سێ ساڵان کە شەش ساڵ لەمەوبەر لەبەر دەرگای ماڵەکەی خۆی داڕفێدرا تا ئێستا چارەنووسی نادیارە و کە سوکاریشی لە چاوەڕوانی دۆزینەوە و گەڕانەوەی منداڵەکەیان و نیگەرانن لەوەی کە هیچ لایەنێک خۆی بە خاوەنی کێشەکان نازانێت. دەستێکی قێزەون و ناپاک و وێ مرۆڤانە کە هاتن ئەو مناڵی منی ڕفان شە ساڵە بە دوای ئەگەڕێم ئەو مناڵە، دوای ئەوەی شکە ئەم حکومەتە پەیوەندیەکانە زیاوردۆ نابن و لەم قەزەیە، دوای ئەوەی مناڵەکە منیش برا ڕۆژانە کوشتن و برین زیاتر ئەبێ. تایساگە بەردەوامە، زۆر جار خەڵک مناڵی برا، بەڵام مناڵەکان گشتی هاتوتە، بەسی نەگەی ئێمە تایساگە ئەنسەری نییە و دیار نییە ناتێتەوە. ئەندامێکی ئەنجومەنی قەزای خورماتوش ئاماژە بەوە دەکات هۆکاری زۆربوونی حاڵەتەکانی ڕفاندن و تیرۆرکردنی هاوڵاتیان بەهۆی نەبوونی پلانێکی تۆکمۆیە لە نێوان هێزە کوردی و تورکمانەکانی قەزاکەدا. ئەمەش وای کردووە نەتوانرێت ئەو حاڵەتانە بنبڕ بکرێت کە ڕوودەدەن. لێرەدا چەند دەستگایەکی ئەمنی هەیە، یەک دەستگایەک نییە سەرپەرشتی هەموو شارەکە بکات. لێرە ئیسە واقع حالەکە وای لێهاتەوە بۆ دوو بەشەوە، بەشی کوردی و بەشی تورکمانی. بە گوێرەی زانیاریەکانی کێنێ لە هەشت مانگی ڕابردوودا لە خورماتو 47 هاوڵاتی ڕفێنراون، 14 لە ڕفێنراوەکان کوژراون و 13یان تا ئێستا بێسەر و شوێنن. بۆ سەقامگیرکردنی ئارامی و ڕێگریکردن لە حاڵەتەکانی تیرۆر و ڕفاندن لە سنوورەکە شارەزایانی ئەمنی و ئیداری باس لەوە دەکەن پێویستە سنوورێکی ئۆپراسیۆنی هاوبەش لە نێوان هێزە جیاجیەکانی قەزاکە دامرێت بۆ ئەوەی ئەو حاڵەتانە بنبڕ بکرێت. سیروان خورشید کە هێنێن، دووست خورماتوو.